سڵاو قوتابی عەزیزەکان، لەم ڤیدیۆیەدا بابەتی چاپتەرێک بابەتەکانی چاپتەرێک باسەکەین لە لاپەڕە 6 دەست پێ دەکات بۆیە لەگەڵما بن بە جوانی گوێ بگرن لە مەرجەمەکان لاپەڕە 5 لە کتێبەکە لاپەڕە 6 Chapter 1 Heredity Section 1 Mendel and Pea Plant باسی چیەکە چاپتەری باسی هێریدیتیە کەواتە بۆ ماوەزانی. The first one definition of heredity is important is the passing of traits from parent to offsprings. Heredity پێناسەکەی چی؟ ئەمە پێناسەکەی ئەوەی کە دەستەواژەی گرنگە تۆ بزانی passing or pass of traits from parent to offspring. ئەگەر تۆ بە پەلەی خوێنی دەستەواژە تۆخە بخوێنە بەڵام بە هەمووش خوێنی باشترە from parent to offspring. دوور نییە بیکاتە پرسیار بڵێ is the passing of traits from parent to offspring. کەواتە هەموو پێناسەکەی خوێن بەڵام تۆخەکە گرنگتریان نانە. ئەم باسی ژیانی گریگۆر مندڵەکات بەڵام ئەوەی تۆخەکە گرینگاڵە چی؟ Research on the pea plant lead discover principle of heredity. کەواتە research لەسەر pea plant لەسەر زۆرە پلانتی لەسەر pea plant بکەوای کرد پرینسپڵەکانی heredity بدۆزرێتەوە. To keep investigation simple, Mendel decided to study only one kinds of organism. بۆی بەشێکی سادە بڕات مندڵ یەک جۆر هینی هەڵبژاردە ئۆرگانیزمی هەڵبژارد کە ئەویش ڕۆک بوو لە ڕۆکشا pea plant. ئەم پرسیارە گرنگیان لە ئیمتحانە زۆر جار تێتەوە. Why was garden pea plant good choice to Mendel in his experiment research? بۆچی garden pea plant هەڵبژارد یان گرینگە؟ The first, pea plant grow quickly. Second, they have many different kinds. جۆری زۆرە. They have able to self-pollination and cross-pollination. وتوانێ هەم self-pollination هەم cross-pollination. self-pollination بزانی کافی لە کتێبەکەتانە بەڵام cross-pollination توانێ بکە ئەوشەر خاڵی گرینگە. They are multi-branch plant. ئەوشەر گرینگە multi-branch plant واتە فرەلقە. ئەم وێنە گرینگە دوای لە ڤیدیۆکی تایبەتەکە ئینشاڵڵا بەس تایبەت بە وێنانی کە گرینگن. لەو کاتە جواتر تێمەسە هەموو وێنەکان شەرحەکەینانی کە گرینگن وێتە. بۆی زۆر دیتێڵی نادەین یارەوە نەبزانن ستیگما بەشی نێرینەیە پۆڵین بەشی نێرینەیە و تۆواسە ئەچێتە سەر چی؟ ئەچێتە سەر ئۆڤاریان ئۆڤیۆل لە پلانتەکە. وێنەکان شەرح ناکەین زۆر چکە ڤیدیۆیەک تایبەتەکەن بە وێنەکە بەڵام وێنە گرینگە. What is self-pollination? Self-pollination چییە؟ In the male and female لە هەردووکیان یەکە گرێت. What is important in people to self-pollination قوربانی self-pollination ئەوەی کە خاڵی کە لەما گرینگەڵە because eggs in oval and sperm in pollen from the same plant ئەو قسە گرینگە same plant کەواتە self-pollination same plant. What is cross-pollination? بەڵام cross-pollination چی وشەکە دۆخما کرد different plants ئەمە لاپەڕە حەوتە باسیکە کتێبەکەتانە different plants باسیەوە کە هەڵێ different plant واتە cross-pollination different plant self-pollination same plant. When true breeding plants self-pollinates, all of its offsprings will have the same traits as the parents. سيجي قربان لا كاتي كوتي. True breeding self-pollination هاشتيك أجر الروكي كtrue breeding self-pollination يكرد all of the offspring is dominant. يا أتواني all of the offspring has the same trait. همان trinity as a parent تكية ما green كما هركاتي هربلانتي. True breeding يكرد أول شيء true breeding يكرد سوري هيك بلانتك true breeding بو self-pollination يكرد وكات همو نمونا كان بقو خوي درجة بقو بارنتا كدرجة واتش خوي true breeding يعني يكرر هردو يبونا بي زالا يا بي بزيوة شتي تري تيكلنا ونا خوش كايلك كايش بيش تاع الرنج كتير درجة بيه همان رنج درجة استباسي بقشتي باسي هيرديتي ما كردو هذه self-pollination cross-pollination ما كردو دواي باسي شكل غلي ways that help cross-pollination to transfer pollen. To enable ways to help cross-pollination. To enable ways to transfer pollen to another plant. pollen وشتوردانو تو چیشتێک وای لێ ئەکات کە بیگوازێتە لە پلان دێ بۆ پلانتێکی تر ئەو دووڕێکە insect یا ئەنیماڵ هەردووکێ بێت و wind. شتێکمانەیە لە لاپەڕی کتێبەکەتان ڕۆنە لاپەڕە 8 سۆری لاپەڕە 8 کارکتەریستی قوربانی بۆم باسکردن بۆ ئەیەکان بە تایبەتی ئەمڕۆ
بناسي characteristic features that have different forms in a population وشي أو كزو green ولا بريجة different form أو keyword واساني أو شيء كدو شيء جوازي بونمونا such as hair color in human plant height seed shape flower color ها بقشتي باسك ألف بونا رنگی قش رنگی پیس رنگی درێژی بە ئەمانە هەمووی کارکتەریستیکە بەڵام تریت چێ با پێناسەکەی بزانین سە بەراوردی دووکانەکە تریت it is all of expected form هەموو ئەو فۆرمە چاوەڕوانکراوانی ئەو شە لە بەرگی expected form نمونەش brown color in human کەواتە کارکتەریستیک پێناسەکە چی features that have different forms بەڵام وەڵە چی expected form پێناسی تریت هەڵە expected form examples again قوربانی بۆی characteristic form لێک جاکە این trait لێک جاکەن پێناسی دوو شتمانەیە characteristics traits فەرقان چیە سێکە هەر کاتی ice color ڕەنگی چاو ئەو characteristicە skin color ڕەنگی پێست characteristic seed shape characteristic شێوەی سیدەکە بەڵام ئەگەر هات دیاری کرد هاوتمان دوو فۆرمی دیاری کرد بۆ ناڵێ ice color وانە ڕەنگی چاو ئەمە characteristic هەر کاتی وتی brown eyes yellow eyes blue eyes black eyes ئەو کاتە بێتە تریت واتە ڕەنگەکەی دیاری کردوە دقیقی شتەکەی دیاری کرد ئەو کاتە بێ بە تریت skin color بەگشتی هەڵە پێست ڕەنگی پێست ئەمە characteristic جای دیاری نەکرد چ ڕەنگێکە وتی white skin black skin هەشتی ئەو کاتە بێ بە تریت بۆن seed shape شێوەی سیدەکە بە شێوی seed shape تۆ زانین چی یاڵە دیسە پرسیار لە یەکەم شێپەکە نازانڵی بە سەرتێری seed shape ئەمە characteristicە ئەگەر شێپەکە دیاری گوتی yellow seed بۆنە brown seed یا شتێک ئەوە ئەو کاتە بێ بە چی ئەبێ بە characteristic ئەبێ بە characteristic دێنە سەر چی ئەم ڕەنگە بۆ لە ڕەنگی چاو تریتەکەی blue eyes trait بەڵام بەگشتی کاتەڵی ice color ئەوە characteristic notes Mendel used pea plants that had different traits as each characteristic of flower. Mendel used pea plants were through breeding for each of the traits because can possible punish. Mendel removal أم خالصي مزوجين قبل أما سلام أما الكتيبة كتانا للا برا نو على وينك شباسك على ويني كاتي لا برا نو قولاني كإبرة على شيء لما رزمك شغلة Mendel removed the anthers of one plant so that the plant could self-pollinate. Mendel كي بري remove كي كرد لي كردو لي كلا plant كان anthers ماشي نيريني هوشي أنثر جرينج بارتوخشي كمليرا شنا نكوت ونوت همي جرينج بلام توخ كبير جوانتر أو أنثر جرينج notes تبينيتر أما جرينج in first experiment ليكم experiment Mendel crossed pea plants to study 7 different characteristics سيكون خرمان ليكم experiment Mendel تبيني حوت صفتي كرت characteristic 7 characteristic بول characteristics طبعا دو تريتي بونا characteristic color of flower رنگی flower چی معنی بو purple و white معنی بو and the offspring is from the such as cross or call it first generation وانی كدروس بيانس first generation Mendel remove anther on basket Mendel remove the anther of the plants and use pollen for another plant since so cross pollination of the both offspring that is called first generation that all 100% offspring carry dominator سيكون قربان أما وش يتر بس ما كردوا بس اللي dominator رسالة تريتي ما هو لدني سر لي لا الفيديو كاين بايكيني بوكن سيرة كان بوي إما لا تنرون بيت إما بلانتك مانيو أما بي بلانت وايا بو بابا ينبشين يريني كبولني بيويا أمش بشيمين يدي أمش بي بلانتي دو بي بلانتي أو دو بلانت هاد چی کرد ئەمان ڕەنگەی چێ با بڵێن وایتی کێک لە ڕەنگەکان وایت یا پەرپڵ هەمووی هەردووکێ بێ سوودی وای دووسراوە ئەمان چێ پەرپڵ چۆ چی کرد تۆوی نێرینی ئەمیانی کرد ناو مێنی ئەوە ئەم جۆرە پێڵەن کڕۆس پۆڵنش کڕۆس ئەمە چی first generation generation
ئەمان وایت بووان پرپل بوو ئەم دوانەی تێکەڵ کردای لێک دوای ئەمە کەنەوەی بوو چوارنەوەی هەبوو 1 2 3 کاتە first generation چوارنەوە ئەم چوارنەوە هەر هەمووی زاڵ بوو هەر هەمووی پرپل دەرچوو پرپل کەواتە لە first generation بە چ پرۆسەیە کردی بە کڕۆس کردی کڕۆس پۆلینیشن نەوەکان چۆن و 100% دۆمینانت یا پرپل بۆنێکی لە سیفەتەکان دیاریکی 100% زاڵ بوو ڕێژەی بەزی و چەند بوو ڕێسێسڤ 0 کەواتە 100% زاڵ توانی بڵی 100% کەواتە ئەوەی لەسەر first generation گرنگە first generation is by cross pollination کراوە بە cross pollination کراوە بۆ شوێ دەرچوو باشین سەر ئینەکە دوای ئەم بابەتانە وەرتشێکەوەی نازم لە ڤیدۆکە دەرەکەویانە بۆیە دڵنیانیم بزاتر بە ڕوونیەکی کاتە لە first generation سێ ئەمەکە قوربانی لە مەرزەمەکە زۆر ورد پوخت کراوەتەوە زۆر ئاسان سەی کرد ئەم تێکستیان عادی first generation ئەمە remove it ئەمفەری کردە first generation 100% سیکەڕ 100% دۆمینانت بوو بە چ شێوەیەک بە cross pollination بوو هەموو ئەو شتانی کە گرینگە بۆ دیاری کراوە هەمووی دیاری کراوە بەم شێوەیە وە سەیری ئەمە بکەن second generation ئەڵێ چی بە self pollination first generation کراوە ینی دۆزە first generation بە self pollination کراوە لە second generation self pollination ئەی لە first generation cross up چەند لە سەدی دۆمینانت بۆ 75% ئەی چەند لە سەدی ڕیسەسڤ بە 25% ئەگەر بە شێوەی ڕێژەی بکە ئەگەر بەم شێوەیە بکە ئەڵێ 1 لەسەر 3 بۆ ڕێژەکان یەکی ڕیسەسڤ و 3 دۆمینانت یا ئەڵێ 1 لەسەر 4 1 بۆ 3 1 لەسەر 4 ئەم ڕێژانە هەمووی گرینگە کەواتە ئیمتحان ناکرێ بڵێ second generation چۆن بڵێ 1 لەسەر 4 بوو توانی بڵێ 3 بۆ 1 بوو ئشتانی بڵێ 25% ڕیسەسڤ بوو 75% دۆمینانت بۆچی بۆ second generation ئەی بۆ first generation هەرڵی 100% دۆمینانت بوو بەچیش کرا first generation بە cross pollination ئەی second generation بەچی کرا بە self pollination first generation cross generation سەیکەڵی first generation ئەم چنین معادلە جوانەکە چەند جوان ڕێکخراوە ئەڵێ first generation یەکسانە بەچی کرا بە cross pollination ڕێژەکە 100% دۆمینانت second generation بەچی کرا بە self pollination 1 لەسەر 4 ئۆر 3 بۆ 1 ئۆر 25% ڕێسەسڤ 75% دۆمینانت ئەمە ڕێژەکان بەو شێوەیە dominant and recessive traits